بینەرانی ئازیزی NRT سڵاوتان لێبێت. ڕاگەیاندنی کوردی تا چەند بەرپرسیارانە مامەڵەی لەگەڵ وەرگرەکانی کردووە؟ لایەنی دەروونی وەرگر تا چەند لەبەرچاو گیراوە لە ڕاگەیاندنی کوردیدا؟ ئاخۆ میدیای کوردی گرفتێکی هەیە بە ناوی دروستکردنی خەوشی دەروونی بۆ وەرگر؟ بەڕێزان لە چاوپێکەوتنی ئەم جارەدا قسە لەسەر کاریگەریە دەروونیەکانی ڕاگەیاندنی کوردی دەکەین لەسەر وەرگر. بۆ قسەکردنیش لەسەر ئەم بابەتە میوانداری دکتۆر سابر بەکر بۆکانیمان کردووە سەرۆکی بەشی ڕاگەیاندن لە زانکۆی سلێمانی و پسپۆڕی سایکۆلۆژیای ڕاگەیاندن. دکتۆر سابر زۆر بەخێر بێی. زۆر سپاس بۆ ئێوە. دکتۆر بۆ چوونە ناو باسەکە لەو پرسیارەوە دەست پێکەم لە ڕووی دەروونیەوە ئەرکی ڕاگەیاندن یاخود دەزگایەکی ڕاگەیاندن چییە لە بەرامبەر وەرگرەکانیدا؟ ڕاگەیاندن تەبان بە سەرجەم کەناڵەکانیەوە ئەمڕۆ ڕۆڵێکی زۆر گەورەتر لە هەموو کایەکانی تری کاریگەر لەسەر دەروونی مرۆڤ بەجێ دەێڵێ. مەبەست لە کایەکانی تر لە کە جاران بە پۆلێنە تەقلیدیەکە لە خێزان و لە خوێندنگا و لە هاوڕێیانی مناڵ و لە دامەزراوەکانی تری کۆمەڵگا قسە ئەکرا، ئەمڕۆ ڕاگەیاندن دیارە من بە تەحدید بە بە وردی مەبەستم لە شاشەیە ڕۆڵی زۆر گەورە زیاتر لە هەموو لایەنەکانی تر لەسەر دەروونی مرۆڤ بەجێڵێ هەر لە قۆناغی مناڵیەوە تا قۆناغە یەکبادەوەیەکانی تر لە هەرزەکاری و لە گەورەی و لە پیرێتیشدا ڕۆڵەکە ئەوەندە کاریگەرە کە تا ڕادەیەکی زۆر ئەگەر بڵێین پشکی شێر و زۆر زیاتریشی بەرکەوتووە بۆ کاریگەری دانان لەسەر دەروونی مرۆڤەکان جا بە ئەرێنی بێ یاخود بە نەرێنی بێ. بەڵێ دکتۆر لە ڕووی دەروونیەوە میدیای کوردی مادەم ئەم کاریگەریە هەیە میدیای کوردی تا چەند بەرپرسیارانە مامەڵەی لەگەڵ وەرگرەکانی کردووە؟ من میدیای کوردی وەک دیارە و با بڵێین کە زیاتر لە تەلەفیزۆنیش مەبەستمانە قسە بکەین چونکە بەڕاستی کاریگەری تەلەفیزۆن ئەمڕۆ وەکو ئاشکرایە لە کایەکانی تری ڕاگەیاندن لە کەناڵەکانی تری ڕاگەیاندن زیاترە من بەش بە حاڵی خۆم ئەوەندەی پسپۆڕیەکەم ڕێگەم پێ بدا دەتوانم بڵێم وەرگری کوردی یا بینەری کوردی بەدەست ڕاگەیاندنی تەلەفیزیۆنی کوردیەوە لە کێشە و لە قەیرانێکی گەورەدایە کە ئەو لایەنە ئەرێنییەی کە ئومێدە لە تەلەفیزۆنەکانەوە بڵێن دەرەنجام دەست بکەوێ ئەو لایەنە لە بەو بارەیان نەکەوتۆتەوە بە بارێکی زۆر نێگەتیفا کەوتۆتەوە کە قەیرانەکە بە گشتی بۆتە هۆی تێکدانی زەوقی بینەر و تێکدانی هێمنی دەروونی بینەر کە بەڕاستی زۆر جار نازانێت تەماشای یان بەدواداچوون بۆ چ کەناڵێ بکە بۆیە ڕەنگە پەنا بەرێتە بەر کەناڵی تر بەر سەرچاوی تری دەستکەوتنی زانیاری یان دەستکەوتنی هەواڵ و یان کات بەسەربردن بە هەر بەر هۆیەکی هۆیەکانی تری ڕاگەیاندن بێ. بەڵێ دکتۆر لەسەر وەڵامەکەی خۆت زۆر جار دەوترێت بۆ نمونە تێکستێکی توند یان باسکردنی خۆکوشتنی گەنجێک نیشاندانی ژنێک لە پرسەیەکدا کە دەگری یاخود لە خۆی دەدات هەموو ئەمانە چ کاریگەرییەک جێدەهێڵن لەسەر بینەر؟ من پێم خۆش نییە لە ڕووی سیاسیەوە قسە بکەم چونکە مێ لەوکو پسپۆڕیکی خۆم قسە بکەم بەڵام بەڕاستی کاریگەری سیاسی یان بایەخدان بە هەواڵ و بە ڕووداوی سیاسی و لەگەڵیشیا با بڵێین کۆمەڵایەتی سیاسی ئەوەندە کاریگەری بەجێ هێشتووە کە بەگشتی مرۆڤی کورد وەک ئەوەی زۆرینەی بێدەنگی مرۆڤی کورد دوور لەو کەسانی کە زیاتر بە کاری سیاسیەوە سەرقاڵن و ئامانجی تریان هەیە لە بەدواداچوون و لە تەماشاکردنی تەلەفیزۆنا مرۆڤی کورد لەژێر کاریگەری ئەو ڕۆژە سیاسیەدا دوو ڕاگەیاندن دوو ڕاگەیاندنی کەوتۆتە بەردەم ینی ناچارە کە لەگەڵ ئەو دوانایە مامەڵە بکە یەکێکیان تا ڕادەیەکی زۆر گەشبین ئەوی تریشیان تا ڕادەیەکی زیاتر ڕەشبین، ڕەشبین بە مەبەست بە پیشاندانی لایەنە نێگەتیفەکان و توندوتیژی و ئاژاوە و کێشە و ڕووداوی جەرگبڕ و ڕووداوی دڵتەزێنی ڕێگاوبان و خۆکوشتن و کوشتن و توندوتیژی. ئەوی تریشیان بە پێچەوانەی ئەوەوە ئەو لایەنەی کە لای لێ ناکاتەوە ئەوەیە زیاتر لایەنی ئومێد، ئومێدێکی خەیاڵی، کۆشکێکی خەیاڵی لە با بڵێین ئەگەر وەکو وەک نمونەکە ئەو لایەنەکە لایەنی بەتاڵی کاسەکە پیشان دەدا ڕاگەیاندنێکیان ئەوەی تریشیان ئەوەی کە زیاتر بە ڕاگەیاندنی دەسەڵات ناسراوە لایەنە پڕی کاسەکە پیشان دەدا کە لەو بینەیە یعنی ئەگەر کەسێک زۆر بە وردی زۆر بە وریاییەوە مامەڵە لەگەڵ دۆخەکەیانەکە نازانێ ینی بە چ لایەکە بڕوا لەم لاوە. دنیایە ئومێد لەو لایشەوە دنیایەک بێ ئومێدی یانی ئەمە ئەو کاریگەریە ئەو کاریگەری دروست کردووە بن بەڕای من سەرگەردانیەکە لێرەوەیە ڕاگ بەشێک لە تەلەفیزۆنەکان بەردەوام ڕووداوی جەرگبڕ و توندوتیژ و ناخۆش پیشان دەدەن ڕەنگە ئومێدیشیان ئاوات بڵێن ویستیان ئامانجیان لە پشت ئەو پیشاندانەوە ئەوە نەبێ کە توندوتیژی بکەوێتەوە، بەڵام تۆ لە دواجارا هەر ئەوە بۆ دەمێنێتەوە. ئامانجی سیاسی، ئامانجی چاکسازی، بنەبڕکردنی گەندەڵی ئەو ئەو بابەتانەی کە زۆر قسەی لەسەر دەکرێت هەر لەو جۆرە ڕاگەیاندنەوە ڕەنگە ئامانجەکە زۆر زۆر ئیجابی بێ، ویستراو بێ، داواکاری خەڵک بێ، بەڵام خەڵک لە هەموو لە هەموو داگیرسانی تەلەفیزیۆنێکا، لە هەموو بەدواداچوون و سەیرکردنێکا ئەوە ئەو ئەو بابەتە هەموو سەرتاپای کاتەکانی تەماشاکردنی تەلەڤیزیۆنی داپۆشیوە خەڵک بێزار بووە ئەوەندەی من ئەوەندەی من ینی تێبگەم لە وەزاکە بێزار بووە بەدەست ئەو ئەو دوو جۆرە لە ڕاگەیاندنەوە لەو لاوە ڕاستیەکان تا ڕادەیەکی زۆر بەو شێوەی کە لە واقعدا هەیە بە ونبوونی بە ونبووی دادنێم. بەڵێ دکتۆر کەواتە پرسیارەکە لێرەدا ئەوەیە بۆ خۆی یعنی حەدەس و ڕووداوەکان ئیشی دەزگاکانی ڕاگەیاندنەوەیە کە بیانگوێزێتەوە، بەڵام ئەگەر ئەم حەدەسانە گرفتی دەروونی بۆ بینەر دروستەکا کەواتە دەبێ مامەڵەی دەزگاکانی ڕاگەیاندن یاخود کەسی ڕۆژنامەنووس کەسی ڕاگەیاندنکار چی بێت لەگەڵ ڕووداوەکانا بۆ ئەوەی مراعاتی یاخود ڕەچاوی ئەو ئەو لایەنی دەروونی وەرگرەکانی بکا. من ئەوە بە بە ئەرکێکی ڕاگەیاندن دەزانم کە ڕاستییەکان بگوێزێتەوە خەڵکی لە هەواڵ و لە ڕووداوەکان بە بە ئاگا بێنێتەوە، بەڵام ڕاستیەکان ڕووداوەکان هەموو ڕووداوی خۆش نییە وەک هەنێک کەناڵ دەیگوێزنەوە و هەمووش ڕووداوی ناخۆش نییە وەکو سەرتاپای 20 دەقە یان نیو کاتژمێری نەشرەیەکی با بڵێن هەواڵی دادەپۆشێ یان یەگەر تەماشا بکەی ڕەنگە بەشێک لە کەناڵەکان ڕەنگە پێویست نەکە من ناویەکان بڵێم خۆی دیارە خەڵکەمی دەزانێ کەناڵەکەی ئێوە کەناڵی کەناڵی ئەوەی کە زیاتر ئەوانەی تریش کە لەسەر بەمە کەناڵی معارەزە خۆیان ناوزەد کردووە بەشێکی زۆری ڕووداوەکان کە دەیگوێزنەوە ئەو ئەو ڕووداوانەیە کە کە ئەو با بڵین باری دەرونیە ئومێدێک نەهێڵێتەوە ینی نازانی ئایا ژیان بەو جۆرە بەو بەو شێوەیە لەم هەرێمە ئێمەدا لەم شارانی کە ئێمە ئەدا دەژین بەو جۆرەیە کە هیچ هیچ پێکەنینێک نییە، هیچ شاییەک نییە، هیچ خۆشییەک نییە، یان بەو جۆرەیشە کە هیچ گریانێک نییە، هەچ ڕووداوێکی ناخۆش نییە، هەمووی ئاوەدانی و پڕۆژە و چاکسازی و بەرەو پێشبردنی کۆمەڵگایە و ئەو ئەو جیهانەیە کە لە لە هەنێ وڵاتی کەنداوە هەیە. لە لە بەینی ئەم دوانەیە کێشەکە ئەوەی کە من مەبەستمە لە بەینی ئەو دوانەیە خەڵک هەر هیچ شتێکی تر شک نابا یعنی تاکو تەرا کەناڵێک مەسەلەن مەسەلە کەناڵی نالیا کەناڵێکە کە ئەویش لە چوارچێوە گشتەکەیان نیە ڕەنگە با بڵێن دەستەیەکی تەمەن عمرێکی دیاری کرا و تەمەنێکی دیاری کرا متابعی و کەناڵە بکات چکە نە بۆ مناڵە ڕەنگە بۆ مناڵ نەبێ بەرەوە توێژینەوەی وردیەوێ بۆ بۆ هەرزەکار نەبێ بۆ گەنج نەبێ ینی جێی خواستی ئەوان نەبێ بەڵام ڕەنگە لە لایەکی ترەوە بینەرێکی زۆر جەماوەرێکی زۆری هەبێ بۆ دەست بۆ وەرگرتنی ئەو ڕاستیانەی کە لە بینی ئەو دوو جۆرە کەناڵەیە تا ڕادەیەکی زۆر نادیارە و با بڵین ون بووە ئەوە ئەوە کێشەکەیە کە لە لە لای مەسەرەن تایبەت بە گەنج ئەوەج نییە ئەو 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 کەناڵە بەدی ناکەم کە کە خواست و ئاواتەکانی گەنج بەدی بێنێ گەنج بەو جۆرە لە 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 بێئومێدی و ڕەشبینیدا نییە وەکو ئەو کەناڵانە باسیەکەن و بەو جۆرەش لە خۆشی و خۆشگوزەرانی و ڕەفاهیەتان نییە کە کە لە هەندێک کەناڵەوە بەدیەکەیت و هەموو هەموو ئاواتەکانی بەدی هاتبێت لەم لەم ناوچەیە لەم دەڤەرەی ئێمەدا. بەڵێ دکتۆر بۆچوونێک هەیە کە پێی وایە یاخود دەوترێت ڕووماڵکردنی کوشتنی خۆکوشتنی گەنجێک یاخود توندوتیژی بەرامبەر بە ژنان ئەمە وا دەکات ئەم حاڵەتە دووبارە بێتەوە واتە کەسی وەرگر یاخود بینەر کە تۆ تەختی هەواڵێکی بۆکەی ڕووماڵی هەواڵی خۆکوشتنی گەنجێکی بۆکە یاخود توندوتیژی بەرامبەر بە ژنێک کراوە ئەمە واکات ئەو حاڵەتە دووبارە بێتەوە لە لای کەسی وەرگر یاخود بینەر تا چەند ئەمە وایە؟ ڕەنگە لەلای لەلای تەمەنی مناڵ پیشاندانی توندوتیژی هەنێک لە بۆچوونەکان ئەگەر بیکەین بە دوو بەشەوە نیوەیان یانی یەک بەشیان لەو بەو ئاراستەیەی جەنابت بەو ئاراستەی کە تۆ دەیڵێی پیشاندانی ئەو توندوتیژیانە ببێتە هۆی دووبارەبوونەوەی توندوتیژی بە تایبەتی لای هەرزەکار و لە خوار تەمەنی هەرزەکاریەوە بەڵام من ئەوە بە کێشەیەک نابینم یانی پیشاندانی خۆکوشتنی کەسێک یان کوشتنی کەسێک لەلایەن کەسی ترەوە ئەبێ چ پەیامێک بگەیەنێ بە خەڵکی، ئایا ئەمە ئەمە ئەو شتەیە ئەوەیە کە خەڵکی دەیەوێت لە کەناڵی تەلەفیزۆنەوە. واتە بۆ خۆی لە ئەساسدا هەڵەیە یانی هەر بۆ خۆی بۆ خۆی پەیامێک نییە یانی ئەرکێکی سەرەکی ڕاگەیاندن نییە چیم فێرەکە چ چ کاریگەریەکی ئەو خۆکوشتنە هەیە لەسەر ڕەوشی وڵاتەکەم لەسەر باری ئابووری لەسەر باری پەروەردەیی خێزە خێزانەکانی کوردی و حتا ڕەنگە بۆ مەسلەی بۆ ڕووداوی هاتوچۆ من لەگەڵ ئەو ڕایەدام کە پیشاندانی کارەساتی هاتوچۆ بەو دەرەجەی کە ئێستاکە بە ڕێژەیەکی زۆر وەکو دیاردەی لێهاتووە ببێتە هۆی مایەی ترساندن و سڵەمینەوەی خەڵکی لە تیژڕەوی و یان نەخاو ڕۆشتنی زۆر کە ئەو کێشانەی لێ بکەوێتەوە ئەویش کە دەبینێ ڕووداوەکە بۆ جۆرە سیارەیەک یان دوو سیارە بڵێن داویانە بەیەکا و کوژرا و بریناری لێکەوتوەتەوە ئەمە ئەمە تا ڕادەیەک، بەڵام ژنێک لە ناوچەیەکا، لە دێیەکا سووتاوە یا خنکاوە، ئەمە دیاردەیەکی زۆر ئاساییە، لە مێژووی مرۆڤایەتییەوە تا ئێستاکە کوشتن هەبووە، هەرەژمێنێ، دیاردەی تەنانەت کێشەی کۆمەڵایەتی لە هەموو شوێنێک هەر هەبووە، یانی شتێک نییە کە کە ئەگەر ئامانج ئەوە بێ بۆ بنەبڕکردنی بێ، بنەبڕ نابێ بە بە پیشاندانی حاڵەتێک تەنانەت حتا ئەگەر دەستدرێژی سێکسیش بێ بۆ بۆ سەر تەمەنێک کە لە بە زاڵمانە بە زۆردارانە کرابێ نابێتە هۆی نابێتە هۆی ئەوەی کە ئەو دیاردەیە بنەبڕکا خۆی کێشەکە لە پیشاندانەکەیەتی کە کە ئامانجێک ناپێشێت نازانم ینی دەبێت چ چ لە ڕووی لە ڕووی ڕاگەاندنەوە چ سوودێک چ سوودێک بگەێنێ کێ چێژ وەرەگرێ لە لە پیشاندانی توندوتیژی. بەڵام نمونەمان هەیە بۆ نمونە وەختێک حەدەسێکی لەو جۆرە ڕووەدات ئەوەی کە لە خانەقین لە ماوەی پێشوودا ڕوویدا و و کاردانەوەی لێکەوتەوە کاردانی ڕێکخراوەکانی ژنانی لێکەوتەوانێ و دەنگۆیەکی زۆری دروست کرد ناچار نابێت دەزگاکانی ڕاگەیاندن ناچار نابن کە ئەمە وەکو هەواڵێک بگوێزنەوە. وەکو هەواڵێک دەیگوێزیتەوە بەڵام پیشاندانی گرتە ڤیدیۆییەکە یان من ئەوە پێش پێش ئەوەی کە باسیش بکرێت بەڕاستی گردبوونەوەکە ئەوەندەی من من ئاگام لێ بێ گردبوونەوەی ڕێکخراوەکانی کۆمەڵگای بەدەنی لەو شارە لە پێش ئەوە بوو کە لە کەناڵەکانەوە باس بکرێ یعنی بەڕاستی من خۆپیشاندانەکە یا کۆبوونەوەکەم لە پێش چەند شەوێک پێش ئەوەی کە ڕووداوەکە باس بکرێت گردبوونەوەکە وەکو خەبەری یەکەم باس کرا یان یان ڕەنگە من ئەوەندە ئاگام لێ بێ بەڵام نازانم ینی ئەوە ئەوە چارەسەری ئەو کێشەیە کاکە ینی ینی بەڕای کێ لە دنیادا بە پیشاندان و باسکردنی دەستدرێژی سێکسی ئیتر ئیدی ینی دوای ئەوە دەستدرێژی سێکسی نامێنێ ئەمە ئەمە پێویستیەکی فشار ئامێزی مرۆڤە مەسلەی سێکس ینی ئەگەر ڕێگا ڕێگا مەشروعەکان دابخرێ ڕێگای نامەشروع دایمن پەنای بۆ دەبرێ لە مێژووی مرۆڤایەتیشدا دەیان کۆتوبەند لەسەر ئەو پێویستیە هەیە بۆیە هەتا مرۆڤ هەبێ هەتا ئاین هەبێ هەتا کۆمەڵگا و دابونەریتەکانی هەبێ ئەو کێشانەش کێشەی ئاسایین کە کە ڕوو دەدەن ناڵێم ئاسایین و با دنیا وای لێ بێت نا من مەبەستم لەوە نییە مەبەستم لەوەیە ئەو کێشانە بە شێوەیەکی سروشتی لە کۆمەڵگای هەیە جا کۆمەڵگاکە زۆر پێشکەوتوو بێ هەر هەیە یاخود زۆر دواکەوتوو یان ئاسایی بێت کۆمەڵگاکە ئەو کێشانە وەکو کێشەیەکی سروشتی تەماشاکرێ حاڵەتێکە بنەبڕ نابێت کۆتایی پێ نایە چۆن دزیکردن هەر هەیە کوشتن هەر هەیە لە هەموو کۆمەڵگاکە لە پێشکەوتوترین کۆمەڵگایە تا دواکەوتوترین ڕەنگە شێوازی کوشتن شێوازی تاوانەکە یا جۆری تاوانەکە جیاواز بێ لە یەکترگینا لە کۆمەلگایەکان نیە تا ئێستا کە تاوان تیایدا ببێ بە سفر نەمێنێ ئاسایی ئاسایی تەماشاکرێت لە ڕووی حتا لە ڕووی زانستی تاوانناسیشەوە و تاوانانە ئاساییە بۆیە من ئەڵێم ینی پیشاندانی پێم وانە ئامانجێک بپێشێ ینی شتێک با شتێک با بە وەرگر کە کە بڵێ وەڵا پێش پێش ئەو پیشاندانە پێش ئەو بینینە من ناتەواویەک و زانستێکم نوقسانێکم هەبوون کەم کەمیەک لە زانیاریما هەبوو یا شتێکم نەدەزانی ئێستا دوای پیشاندانی ئەوە شتێک فێر بووم یان شتێک هاتە سەر سەر ماریفەتەکەم. بەڵێ دکتۆر باسی ئەومان کرد کە ڕاگەیاندن بە گشتی کاریگەری دەروونی هەیە و باسی چەند لایەنێکیمان کرد هەندێک جار ڕاگەیاندن سوود لە کاریگەریە دەروونیەکانی وەردەگرێت بۆ مەسەلە نەتەوایەتەکان بۆ نمونەوەی ئێستا لە سووریا ڕوو دەدات بەبێ دەستپاراستن لە جۆر و شێوازی وێنەکان پیشانی جیهان دەدرێت و بۆ خۆمان قەزیەی هەڵەبجەمان هەیە کە نیشانی هەموو دنیا درێت لە پێناو بە جینۆساید ناساندنیا تا چەند ئەم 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 حاڵەتەیان ڕەوایە؟ ئێستە لە ئێستە شۆڕشی گەلان، شۆڕشی ناوچەکە، شۆڕشی وڵاتانی عەرەبی یانی ئەوەندەی ڕاگەیاندن ڕۆڵی هەبووە، ڕۆڵی هەبووە لە گەشەکردنیدا، لە جۆشدانیدا، تەنانەت لە بەسەرکەوتن گەیاندنیشیدا، نە هێزی چەکدار، نە نە پشتگیری هەرێمایەتی نە جیهانی ڕۆڵی نەبووە نکوڵی لەوە ناکرێ بەڵام ئەو ئامانجەی کە لەوێ ڕاگەیاندن دەیبینێ لە لە وڵاتێکا کە دیکتاتۆریەت تایە لە لوتکەدایە کە ژیانی سیاسی ژیانێکی با بڵین ئەوەندە ئەوەندە داخراوە ئۆپۆزیسیۆن بوونی نییە چەند سەد چەند دەیەیەک لە لە مێژووی ئەو وڵاتانە یان هەموو دەرگاکان داخراوە لە ڕێگای ئەتەرنێتەوە لە ڕێگای مۆبایلەوە ینی ئەو حتا کەرەسە شخصیەکانیش بۆ کاری ڕاگەیاندن و بۆ پەیوەندی گشتی بۆ ڕاگەیاندنی گشتی بەکاردێ نکوڵی لەوە ناکرێت کە ئێستا شۆڕشی گەلان شۆڕشی وڵاتان تەنانەت بە کوردیشەوە لە پارچەکانی تریشە ئەوەندەی بڵاوکردنەوەی با بڵێین بڵاوکردنەوەی خۆپیشاندانێک، بڵاوکردنەوەی گردبوونەوەیەک، دەربڕینی ناڕەزاییەک لەبەردەمی سەفارەتی یا قونسوڵخانەی وڵاتێکا ڕۆڵی هەیە، ڕەنگە بەکارهێنانی چەک، چالاکی پێشمەرگانە، چالاکی گەریلای پەک کە ئێستاکە ئەو زەقترینیان بەڵێ بەڵێ ئەم ئەم لایەنە ڕاستە ئەم دکتۆر. لایەنانە ئەوەی من زیاتر مەبەستم بوو ئەو وێنە توندانەیە کە کە نیشان ئەدرێت بەتایبەت لە ئێستادا لە لە سایتەکانی ئەنتەرنێت و بەتایبەتتر لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک هەندێک وێنە نیشان ئەدرێت و دواتر کەناڵەکانی ڕاگەیاندن ئەم وێنانە دەگوازنەوانێ لەوەی کە لە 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 خەڵکانی سووریا لە هاوڵاتیانی سووریا لە لە شۆڕشگێڕەکان و چ لە کەسانی سەر بە حکوومەتی یاخود سوپای سووریا بریندار دەکرێن یاخود دەکوژرێن بە بە شێوازێکی ناجۆر کە ڕەنگە بای ئەوە نەبێت کە نیشانی بینەری بدەیت بەڵام دوجار لە پێناو مەسلەکەیە لە پێناو قەزەکەی ئەمە نیشانی هەموو جیهان دەدرێ بینەر دەدرێ. هێشتا ئەوەی کە لە تەلەفزیۆنەکانەوە پیشان دەدرێ ئەوە نییە کە لە ئەنتەرنێت و لە سایتەکانا هەیە، ئەوەی سایتەکانیش هێشتا بزەبت بە تەواوەتی ئەوە نییە کە لە واقیعی ئەو وڵاتەدا هەیە. ئەمە ئامانجی جۆشدان و خرۆشاندنی خەڵکە بە تایبەتی خەڵکی ئەو وڵاتە بەهۆی ڕووداوێکەوە، بەهۆی کوشتنی مناڵێکەوە، بەهۆی با بڵێین لە کاتێکا کە کۆمەڵێک سەربازی سوپا کەسێکی کەمەندام یان کەسێکی خوار تەمەن هەدە ساڵ بە توندی سزا دەن بە پێلاقە لێک دەدەن ئەمە ئەمە کاریگەری هەیە بەڵام ئەو کاریگەریە ئامانجێکی ئامانجێکی گەورەی لە پشتەوەیە ئامانجێکە کە هەوڵدانە بۆ ڕزگاربوون لە دیکتاتۆریە کەواتە لە پێناو ئەو ئامانجەیە ڕەوایەتی بە بڵاوکردنەوەی ئەو ئەو دیمە نادرێ بەس هێشتا ناگاتە ئەوەی کە کە لە خەڵک هەمووی لە سایتەکانەوە وەری ناگرێ خەڵکی ئەگەر باز لە ئێمە دیارە لەسەر لەناو چوارچێوەی هەرێمی خۆمانە لەناو چوارچێوەی خەڵکی خۆمان قساکەین من بە کوردی بۆ وڵاتی ئێمە هێشتا ئەوە بەو جۆرە نییە یعنی خەڵکێکی زۆر تا ئێستا وەلو نیسبەتێکی ڕێژەیەکی وا دەقیق لەبەر دەسانە تا ئێستا خەڵک هەر لە ڕێگای تەلەفیزیۆنەکانەوە زانیاری وەرەگرێ ئەوەی کە باز لە ئینتەرنێت و فەیسبوک و کەناڵە پەیوەندی بڵین کۆمەڵایەتیەکان ئەکرێت ئەوانە هێشتا هێشتا بە ئەندازەی ئەوە نین کە لە ڕێگای تەلەفیزۆنەوە خەڵک وەرەگرێ کوا کوا خەڵکی نەخوێنەوار کوا خەڵکی کاسبکار زۆرینەیەکی زۆری خەڵک هەر پەنا باتە بەر تەلەفیزۆن بۆیە من ئەوەی کە دەیبینم ئەوەی لە تەلەفیزۆنە پیشان نەدرێ هێشتا کەمترە لەوەی کە لە لە سایتەکانەوە پەخش دەکرێت بەڵام بۆ ئێمە سوودێک ناگەیەنێ خۆ ئەوە لە لە ناوچەیەکی ترا ڕەنگە و ئامانجە بەدی بێنێ کەوتمان ئامانجێکی سیاسی یان ئامانجێکی نیشتیمانی هەبێ بە پیشاندانی ئەو توندوتیژیانە بەو جۆرەی کە زۆر زۆر جەرگ بڕە یان تەنانەت جینۆسایدە و یان ئیبادەی مرۆڤایەتییە وەک لە وڵاتانی وەکو سوریا و لە یەمەن و لەمانەیا ڕووەدا. بەڵێ بەڵام میدیای ئەلکترۆنیش لە ئێستادا یانی خەڵکی ئێمە بەکارهێنەرێکی باشی هەیە پەنا دەباتە بەر سایتەکانی ئەنتەرنێت یاخود وەکو وتم تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک کە لە ئێستادا زۆر بەربڵاوە کەم کەس هەیە کەسی کورد و بەبێ جیاوازی یانی لە ئاستەکانی تەمەنیشدا تەماشای ئەم ئەم میدیایە دەکرێت کە میدیای ئەلکترۆنیە لێرەوە دیسانەوە کاریگەری لەسەر بینەر یاخود تەماشاکەر ئەوەی کە ئەو هەواڵی پێدەگات و دیمەنی پێدەگات دیسانەوە کاریگەری دەرونی دانانێت. پێم وانییە بەقەر بە هێندەی تەلەفیزیۆن ئەو کار ئەو ئەو پیشان ئەو تەماشاکردن و بەدواداچوونە هەبێ خەڵکیش هەمووی کەس ئینتەرنێت دەکاتەوە بەدوای ئەو کوشت و کوشتارەیان ناگەڕێ ڕەنگە دەیان سەدان و هەزاران پەیج و ماڵپەڕ هەبێ کە بە دوایە بچێ هەر یەکە بە ئامانجی خۆی هەر یەکە بۆ ئەوەی کە دەیەوێ ئەتوانم ینی ڕاستە خۆ پەیوەندیەکی لەناو ڕاگەیاندنی گشتیایە ئەویش هەر ماس میدیایە بەڵام خەڵک خۆی و ئەو کەناڵی کە بە ئارەزوومەندی خۆی بە دوایدا دەچێ دەڕوات دەیگۆڕێ بە ئاسانی ینی ژمارەی سایتەکان، ژمارەی ماڵپەڕەکان، ژمارەی پەیجەکان ئەوەندە زۆرە پەکی ناکەوێ یانی ناچار نییە ناچار نییە و ڕەنگە زمانی تریش نەزانێ بەڕاستی بەڵام من بە زمانی کوردی جیلی پێش ئێمە ڕەنگە گەورەکان یان ئەوانەی مناڵترن هەر هەر لە دوای ئێمە بەدواوە با بڵێن جیلی تازە خۆت باش دەزانی کە زۆربەی زمانێکی تر نازانێ هەر زمانی کوردیە لە عموما بەشەوە خەڵک سەیری تەلەفیزۆنەکانەکە ئەو کاتانەی کە پێوترێ کاتی زێڕین ئەو کاتانە ئەو کاتانەیە کە ئەو بڵێن سیرکردنی تەلەفیزۆن زیاتر لەو کاتانەیە ئەگینا من ینی بە کورتی بڵێم خەڵک زیاتر بایەخ بە تەلەڤیزۆن دەدا نەک بە بە سایتەکان کاریگەری تەلەفیزۆنەکان زیاتر دەبینم لە پیشاندانی توندوتیژیە لەسەر لەسەر باری دەروونی وەرگر وەک لە سایتەکان چونکە ناچار نیم من لە سایتە ئیلان سەیری ئەو ئەو سایتە بکەم یان سەیری ئەو ماڵپەڕە بکەم کە توندوتیژ و کوشتار و پارچەی لەشی مرۆڤ و ئەندامی لەشی مرۆڤ بە پارچە پارچەکراوی لە شارێک لە وڵاتێکی دەر و دراوسێدا بیبینم دەیگۆڕم سەیری ناکەم چێژی لێوەرناگرم خەڵک بەڵام کە تۆ کردێ بە دیاردەیەکی گشتی لە تەلەڤیزیۆن پیشاندا و کاتە خەڵک ڕێگایەکی تری نییە. بەڵێ چەند چەند ئەو کاتە زێڕی نا ینی ئەوەی هەیە کە کە سوودی لێ وەربگیرێ بۆ بۆ پروپاگەندەکردن. بۆ ئێمە ئێمە بۆ تۆ گوتمەوە کێشەی ئێمە نییە بەڵام ئەو کاتە زێڕینەی کە لە تەلەڤیزیۆنەکان ئێمە بەداخەوە هەموو کاتەکان هەر ئەوە بوو کە لە بیدایەتا باسمان کرد ئەو کاتانەیە کە زیاتر بە هەواڵ بە هەواڵ پڕ دەکرێتەوە یانی مەسەلەن لە حەوتی ئێوارەوە کە خەڵک وای وای لێ هاتووە نەریتی خەڵکە. یانی پێت وایە لەو لەو کاتە زێڕینەدا بینەر لە ئامادەباشیدایە بۆ بۆ وەرگرتن؟ وای لێ هاتووە یانی خەڵک وای لێ هاتووە خەڵک هەمووی لە لە دوای خۆرئاوابوونەوە دەچێتە ماڵەوە یەکەم شت ڕەنگە کە ڕووی تێ بکات تەلەفیزۆنەکە بێ بیکاتەوە سەرەتا بە دوای بڵێن کەناڵە کوردیەکان ئاگەڕێ خەڵک هەمووی ئەو کاتەی دیاریکراوەی هەیە بۆیە ئەو کاتە وەک ئەوەی کە لە ڕۆژا ماندوو دەبێت یان لە ڕۆژا ماندوو دەبێت یا خەریکی دەوامە یا لە ڕووی دەروونیەوە ئامادەترە لەو لەو کاتەدا بۆ کەیەتەوە لە لەو کاتانەیە ئەو ینی نەشرە سەرەکیەکانی کەناڵەکان بەگشتی لە دەوری بەری هەشت بۆ نۆدایە یعنی هەموو کەناڵەکان لەو کاتانەیە نەشرەکانی خۆیان بڵاوکەن و خەڵکەر ئەوە بەڵام ئەوەی من بەدی دەکەم مەرج نییە بەداخەوە کە توێژینەوەیەکی ورد لەبەردەسا نییە، ئایا هەموو خەڵک، هەموو چین و توێژەکانی خەڵک بەدواداچوون بۆ هەواڵەکەن؟ ئایا سەیری ئەو کەناڵە کوردییە ناکەن؟ ئایا سەیری ئەو هەواڵانە ناکەن کە لەو کەناڵانەوە دەست دەکەوێت؟ بەڕاستی ئەو کاتەی کە ئەو جوابەمان دەست کەوت لە ڕووی لە توێژینەوەیەکی وردا، ئەو کاتە دەتوانین دەقیقتر لەسەر مەوزوعەکە قسە بکەین. کێ ئەڵێ کێ ئەڵێ ئەو کاریگەرییە هەر هەیە ئەسڵەن خەڵک سەیری ئەو ئەو هەواڵانە ناکا. ڕەنگە هەر گەورەکان، ئەوانەی تەمەنیان لە 40 و بەرەو ژوورەوەیە، ئەوانەی کە چەندین زروف و ڕۆژگاریان تێپەڕاندووە زیاتر بە خەمی ئەو هەواڵانەوە بن. جیلی نوێ کێ دەڵێ سەیری تەلەفیزۆن دەکا، کێ دەڵێ بەڵێ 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 دکتۆر دیاردەیەکی بەربڵاو هەیە لە ئێستادا ئەویش دۆبلاجکردنی فیلم و دراما بیانەکانە. ئەمانە تا چەند کاریگەری دەروونی لەسەر بینەرەکانی و وەرگرەکانی دادەنێ بە تایبەت ئەوانە کە کە بڵێن لە کولتوورێکی جیاوازەوە دۆبلاج کراون و بە بینەری کورد نیشانەدرێت بە کورتی پێم بڵێ لێکەوتەی بەریەکەوتنی ئەم کولتوورانە چین؟ من بە بە بۆ بڵێن زنجیرە دراما تەلەفیزیۆنی دۆبلاژکراوەکان کاریگەری ئەویش بەکەم وەرناگرم بەڕاستی ئەوەندەی کە پەخش بکرێت ڕەنگە لە ڕووی زمانەوە سوودی هەبێ بە تایبەتیش ئەگەر بڵێن بە وەرگێڕانێکی بە زمانی شیرینی کوردی کە زۆر وشەی لێوە فێر دەبین ئەمە سوود و کەڵکە توندوتیژیش لەو لەو درامانەیە هەمان قسە هەمان قسەی ڕاستە کە بۆ هەواڵە لە هەواڵا ڕوودەدا بەڵام من ئەوەندەی ئەوەندەی خۆم تێبگەم لەوە بینەری دراماکان بە بینەری لە بەراورد لە بینەری هەواڵ من بە زیاتری دەبینم خەڵک زیاتر سەیری ئەوە ناکا لەبەر لەبەر ئەوە ناکە ئەزانێت چی تیا لەبەرەوەی کە نازانێت چی تیا بەڕاستی بەدواداچوون و ئەو گرێی کە لە ناو زنجیرەکەی وای لەیەکە هەر ئەوەنەی بەشێک یا دوو بەشی بینی کاتی خۆی بۆ تەرخان ئەکا، کاریگەری ئەو بە پێی جۆری دراماکە و بە پێی ئەو گرێ یەکێتی ئەو بابەتەی کە لە دراماکە لەسەری ڕوا پێم وابێ کاریگەری ئەو هیچی کەمتر نییە لە کاریگەری هەواڵ ئەگەر زیاتر نەبێ. بەڵێ دکتۆر لە لە دەزگاکانی ڕاگەیاندندا تا چەند گرنگی بە توێژەرانی دەروونی دراوە یاخود ڕاوێژیان پێکراوە؟ بە کورتی سوپاست دەکەم. وەڵا من بەدی ناکەم ڕاوێژکردن بە توێژەری دەروونی، بە پسپۆڕی بواری دەروونی، زیاتر بە یاسایی، بە پسپۆڕی ڕامیاری، بە ڕاوێژکارەکانی تر ئەمە لە لای خۆمان باسەکەم، بەڵام ئەوەندەی ئاگادار بم مەسەلەن لە کەناڵەکە عەرەبیەکانە توێژەری پسپۆڕی دەروونی بایەخی هەیە، موختەسی نەفسی هەیە کە بۆ هەموو شتێک ڕاوێژی پێ دەکرێت، بەڵام لای خۆمان ڕاوێژکاری تر هەیە لە هەنێک کەناڵی تەلەفیزیۆنی خۆمانە، بەڵام ڕاوێژکاری دەروونی تا ئێستا من بەدیم نەکردووە. ئێوە لە ئەوە زانکۆ جیایە یانی. ببورە ئەوە جیایە کە کەسێک دێ چەند قسە لە بواری دەروونیە بەرنامەی هەیە یان قسە دەکا، بەڵام وەکو وەکو ئەوەی کە ئەو بەرنامانەی ئەو بابەتانەی کە پەخش دەکرێت لەو شاشەیەوە بەڵێ. ڕەئی پسپۆڕێک یان شارەزایەکی بواری دەروونی کۆمەڵایەتی لەسەر بێ من بەدیم نەکردووە. بەڵێ بەڵام لە لە بەرنامەی دەروونی هەیە بەڵێ. لە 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 کاتی خوێندنی ڕاگەیاندن لە زانکۆ مەبەستم چۆن تا چەند یاخود گرنگی بە لایەنی دەروونی دەدرێت؟ ئێمە لە ئێمە لە زانکۆ لە پەیمانگاشا مادەی دەروونزانی کۆمەڵایەتی یا دەروونزانی ڕاگەیاندن دەخوێنرێ، ئەمە تەنها ئەو لایەنەیە کە هەموو پەیامێکی ڕاگەیاندن لە دواجارا ئاراستەی مرۆڤ دەکرێ بۆ ناسینی مرۆڤ، بۆ زانینی پێویستیەکانی مرۆڤ، بۆ زانینی هەڵچوونەکانی مرۆڤ، بۆ شوناسی مرۆڤ وەکو وەکو بوونەوەرێک، وەکو جۆرێک لە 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 بوونەوەرێک بۆ ئەوە دەخوێنرێ، بەڵام ئەو موددەی کە دەخوێنرێ لە ساڵێک یا لە کۆرسێکدا ئەو زانیاریە بەو ئاستە نییە کە هەرچی لەبارەی مرۆڤەوە هەیە وەکو وەرگر وەکو مرۆڤ وەکو وەرگر مرۆڤ وەکو مرۆڤ ئەمەیان دوو دوو چەمکی لێک جیاوازن ئێمە لە بەشی ڕاگەیاندن لە زانکۆی سلێمانی و هەروەها لە پەیمانگاش سایکۆلۆژیای ڕاگەیاندنمان هەیە کۆمەڵێک ئەوەندەی فریا بکەوی لەو لەو دەوامەیە کە کە چەندین بڵێن پشوو و دەوام نەکردن و ئیمتیحانات و ئەو شتانەی تیایە کاتێکی زۆر کەم ئەمێنێتەوە ڕەنگە 20 20 جار خوێن هیچ مامۆسایەک لە زانکۆکانی بەڵێ. کوردستانە 20 جار خوێندکارەکانی بەڵێ. نەبینە 20 جار فریاو بەڵێ. ناکەوی تۆ مرۆڤی وەکو مرۆڤ پێ ناسێنی اینجا مرۆڤ وەکو وەرگر وەکو بەڵێ. ڕەگەزێک لە ڕەزەکانی لە ڕەگەزەکانی communication و بەڵێ. گەیاندن ئەو مافەی نادرێ بە دەروونناسی لە لە بەشی ڕاگەیاندنەکاندا. بەڵێ دکتۆر سابر بەکر بۆکانی، سەرۆکی بەشی ڕاگەیاندن لە زانکۆی سلێمانی و پسپۆڕ لە سایکۆلۆژیای ڕاگەیاندن زۆر زۆر سوپاس. سپاس بۆ ئێوەش بە هیوای سەرکەوتنتان. ئازیزانی ئێن ئاڕ تی تا چاوپێکەوتنیکی دیکە هەر شاد و ئاسوودە بن کاتێکی خۆش. زۆر سپاس دکتۆر. دەست خۆش بێت. سپاس.